Elmaniyet alemî îslamî wêran kir. Elmaniyet وای لە خەڵکی مسلمان کرد ئینتیمای بۆ خواشی نەمێنێ، ئینتیمای بۆ قورئانەکەی نەمێنێ. نەزانێ صراط المستقیم یانی چیە؟ سیڕاتی مارکست، سیراتی لینینت، سرایتی فرۆیندت، سیڕاتی قەومیەتت، سیڕاتی ئیشتراکیەتت، ئەمە هەمووی سیڕاتن ئاگا لێ سیڕاتن، بەڵام ئەمانە سبولن سەبیل نین. اهدنا الصراط المستقیم ولا تتبعوا السبل فتفرق بكم چی عن سبیلی ئەمەیە صراط المستقیم فەرمێ شوێن کەوتەی ڕێچکەکان مەبن هەر ڕێچکەیەک هەر ناوێکی دروستە بێ بەناو قەومیەتەوە لە خواتەکا و لە دینتەکا ناوێ لەگەڵی بی بەناو عەلمانیەتەوە لە خواتەکە بە مەعنای کەلیمە خۆی ئیعلانەکات ئەڵێ کاکە من نامەوێت دین عیلاقەی بە دەوڵەتەوە هەبێت باشە تۆی مسوڵمان کە سوڕی فاتحە لەبەرە ئەڵێ اهدنا الصراط المستقیم صراط یعنی ڕێباز باشە ئەم ڕێبازەی کە تۆ لەسەری پێچەوانەی ئەم صراط المستقیمە نییە کە تۆ ئێستاکە داواکەی لەخوا دێ باشە ئەگەر تۆ لەلایەک داوای صراط المستقیمەکەی لە خوای رب العالمین لەسەر ڕێبازی خوا لەسەر ڕێبازی پێغەمبەر بەردەوام بم ڕێڕاز بێ بۆچی لەسەر سیڕات و ڕێباز و بەرنامەیەکی پێچەوانەی بەرنامەکەی خوایە کە خۆی خاوەن بەرنامەکە بە ئاشکرا ئەڵێ تۆ بۆچی لەسەری کەواتە لێرە ها تەناقضات دروستە بێ ئەمە فەلسفەیەکی مهمە کە ئێمە باوەڕ کە هەموو مسلمانێک لە سوڕی فاتیحە وا تێبگا یەک عەلمانیەت حوکمی وڵاتانی ئیسلامی ناکا ئێستاکە کە ئومەتی ئیسلامی خەڵکێکەی با بەڕێوە خەڵکێک حاکم و دەسەڵاتدارێتی نە اعتراف بە قورئانەکە بە ئاەتەکانی ڕاستە لە قورئان کەلامی خوایە بەڵام تەبیقی ناکە وەکو دەستور وەکو یاسا جێبەجێی ناکات و نایەوێ ئەم ئیسلامە بێتە ناو کایەکانی حەیاتەوە.